تا زۆجار پێمان وایە پۆشینی هەر جلوبەرگ و ڕەنگێک تەنها شتێکی سوتفە و بێهۆیە. بەڵام لەم زانیاریەدا لەبارەی ڕۆبی ڕەشی پارێزەران و دادوەرانەوە ڕوونکردنەوە دەدەین و هۆکاری پۆشینی ڕۆبی ڕەش لەلایەن یاساناسانەوە بۆ ئێوەی ئازیز ڕوون دەکەینەوە. ساڵی 1791 و لە سەروبەری شۆڕشی فەڕەنسیدا ڕووداوێک لە وڵاتە ڕوودەدات. ڕۆژەیەکدا دادوەرێک لە پەنجەرەی شوقەکەی خۆیەوە خەریکی خوێندنەوە و هەڵمژینی هەوایەکی پاک بوو. لا چاوترکانێکدا سەرنجی کەوتە سەر شەقامەکەی بەرامبەری و بینی و دوو کەس بەربوونەتە یەخەی یەکدی و شەڕ دەکەن. یەکێک لە شەڕکەرەکان ئەوی دیکە دەکوژێت و بەڕاکردن شەقامەکە جێدێڵێت و خۆی قوتار دەکات. دادوەرەکە خۆی دەبێتە شاهیدی بێگومان و بێلایەنی ڕووداوەکە و ڕوخساری بکوژەکەش دەبینێت و دەتوانێت بیناسێتەوە. کەسێکی مرۆڤ دۆستیش لەو کاتەدا دێت و کەسە کوژراوەکە دەگەیەنێتە نەخۆشخانە. بەڵام دواتر لە پای ئەو کارە چاکەی با تۆمەتبار لە قەڵەم دەدرێت و دەکرێتە بکوژ و دەبرێتە بەردەم دادگا و دادوەری ئەو ڕۆژ و کەیسەش هەمان دادوەری بینەری ڕووداوەکەیە. دادوەرەکەش نەیدەتوانی هیچ هەوڵێک بدات لە پێناو بەبێ چاوان ناچاندنی تۆمەتبارکراو، چونکە لەو کاتەدا چوارچێوەیەکی یاسایی کاری پێدەکرا کە دەیگوت نابێ هیچ دادوەرێک بەبێ بینین و زانیاری کەسی خۆی بڕیار بدات، بەڵکو دەبێ بەڵگە و شاهیدی هەبێت و بۆ بەڵگە و شاهیدانە کەیسەکانی یەکلایی بکاتەوە. هەموو بەڵگەکانیش دژی تۆمەتبارکراو بوون و دادوەریش ناچار بوو تاوانەکە بخاتە پاڵ ئەو کەسە و بڕیاری لە سێدارەدانیشی بۆ دەربکات. پاش ماوەیەک دادوەرەکەدان بەڕاستی ڕووداوەکەدا دەنێت و خەڵکیش با کەسێکی بێویژدان ناوی دەهێنن و دەکەوێتە بەردەم لۆمە و سەرزەنیشتی خەڵکیەوە. دوای ماوەیەک پارێزەرێک دەچێتە بەردەم ئەو دادوەرە و ڕۆبێکی ڕەشی لەبەردایە و دادوەرەکەش لە هۆکاری ڕەشی ڕۆبەکە لێی دەپرسێت. پارێزەرەکەش وەڵام دەداتەوە ئەویش دەڵێ بۆ ئەوەی بەبیرت بێهێنمەوە کە جەنابتان بوونە هۆی بەناڕەوادانی حکمی لە سێدارەدانی کەسێکی بێتاوان و بۆ ئەوەی هەر کات من و هاوشێوەی منت بینی بیرێ بکەوێتەوە کە لە بڕیارداندا پەلە نەکەیت و ڕۆحی ئەو کەسە بێتاوانەت بەبیر بێتەوە و دادپەروەری بنوێنیت. لە دوای ئەو ڕووداوە پۆشینی ڕۆبی ڕەشی پارێزەران لە فەڕەنسادا بۆتە عورفێکی مرۆڤ دۆستانە و لە سارانسەری جیهانیشدا بووەتە شتێکی پابەند بوو.